ئەمە افتیخارە کە ئێمە ڕاهاتووین بۆ مەڵبەندی شۆڕەژێران و بۆ شارێکی زندوو بۆ مێژوویەک لە تێکۆشان و بەرخۆدان و ڕابوون هاتووین بۆ شاری سەرۆک مام جەلال هاتووین بۆ شاری حاجی قادری کۆیی هاتووین بۆ شاری کە خەوی دەزڕاندا پیاوانی بەعس لەسەردەستی پیاوانی پێشمەرگەکانی ئەوێ ڕۆژێ تەنبیەی ئەو کەسانیان دەکرد کە دەهاتن قەمیان دەکرد و دەستگای داپلۆسێنەر بوون وەزارەتی ناوخۆ کاروانێکی گۆڕانکاری خسۆتە گەر و خسوێتە ڕێ بە پشتیوانی هەموو لایەک و ئێمە ئەمڕۆ لێرەین سبێنە لە ڕانەی کۆمەڵێک بەرپرسی سەربازی و ئەمنی دەگۆڕین و گۆڕانکاری شێکە لە زیندووبوونەوە و ئەبدێتکردن و تازەکردنەوەی ئەو دامدەستگایانە و ئەوە نیشانەی ئەوە نییە کە ئێمە ئەو کەسانی دەیانگۆڕین سزا بدرێن یاخود بڵێن بە کەسانی نەخێرەوە نییە و ئێمە ئومێدەوارین ئەو کەسانی کە لە پۆستەکانیان ئێفا دەکرێن یان پۆستی تازەیان بۆ دەستنیشانەکرێ بە سنگێکی فراوانە وەرەگرن و ئیحساس بۆ بکەن کە ئەوە سروشتی وەزیفیە و ئەوە کاری وەزیفیە و وەزیفەش ڕاوەسانی نییە بەڵکو پێشخستنی تایە و لەبەرزبوونی تایە من لێرەوە سوپاسی ئەو بەڕێزانەکەم کە لە ماوەی دەست بەکاربوونیان کاری باشیان کردووە و داوانە ئەو بەڕێزانەکەم کە دەست بەکارە بن ئەو کارانەی کە ئەو بەڕێزانە بۆیانکراوە ئیدامەی بدەن و برەوی پێ بدەن و کاری باشتر بکەن ئەو پەیامەی ئەوان بێنە شوێنی خۆی لێرەوە سوپاسی ئیداریی ئێرە دەکەم کە سەرکەوتووانە لە هەموو تەنگژە و لە هەموو خەیرانەکانە کاری جوانیان کرد و هەموو دەستگا ئەمنیەکان و بە پشتیوانی دام دەستگا حزبیەکانی ئێرە باشترین ئەدایان پێشکەش کردووە بەڵام هەموو هێمەلەوە زیاترە و ئێمە گۆڕانکاری لە هەموو شوێن لە هەر شوێنێک پێویست بکە گۆڕانکاری ەکەین بە ڕاوێژ لەگەڵ جەنابی کاپوباد و لەگەڵ برای بەڕێزم کاک ڕێبەر جەنابی وەزیری ناوخۆ لە هەر شوێنێ پێویست بکە گۆڕانکاری بکەین خواستی خەڵکی لەسەر بێت بەپێی ئەو لیژنەی کە دیاری کراوە و متەبەعە و بە ڕاوێژ و وەکو کەسی شیا بۆ پۆستی شیاوە دەکەین